نەخۆشخانەی ڕزگاری ژمارەیەکی زۆر لە نەخۆشەکان دەتوانی جێگەیان لێ بکەینەوە. نەخۆشخانەکەمان نزیکەی 450 قەرەوێڵەیە، دەتوانین ئەو ژمارە وەربگرین. هیوادانی ژمارەکە زیاد نەبی هەر لەو ژمارە ڕاوەستی کەوا دوێنێ 18 نەخۆشمان لەهات ئەوانی کە پەیوەندیانە بوو بەو ماتەمینێکی هەبوو لە گەڕش کارێزان. باری تەندروستیان زۆر زۆر زێژیرە و ڕۆژانە پزیشکی پسپۆر سەردانیان دەکەن و چاودێریان دەکەن و هەر شتەشیان پێویستی بۆیان دەکەن. بەڵام خۆشبەختانە زۆربەی هەر زۆریان هەر پێویستیان بە چارەسەری ژنیە، تەنها چاودێری دەکرێن لێرە لەبەر وەی ڤایرۆسەکەیان هەیە. بەڵام خۆشبەختانە تووشی ئاراز و تووشی مشکلە نەبووین هەتا ئێستا.